سڵاوتان لێبێ ئەم خاتوونە جوانە پێش دوو هەفتە زیومان ناوە لە دانەکەی کلۆر بوو بێزەحمەت بێتە پێشەوە بیبینین ئەمە دانە کلۆرەکەیە ئەو ڕەشبوونە کە ئیبینی بە کاریگەری زیوەکە کلۆرەکە بە تەواوەتی سوپاس بۆ خوا وەستاوە ئیتر ما حەزەکە بێنە بەس ئێستا ئەمێنێتەوە ئەوەی کە ئێستا ئەوە تایبینی وەستاوە کلۆریەکە بە دانی ئەلسا بۆی حەلەکەین دانەکەمان حازر کردووە لەم کارەیە دەرزی بەکار ناهێنرێ بەنج بەکار ناهێنرێ تەنها بۆی سڕ کراوە بە جێڵێکی تایبەتی و ئێستش هینەکەی بەداین بەزم حەدوەرە پێشە بۆی بیبینن ئەمە دانی ئەلساکەیە ئیترەمە تاوەم دانە لە خەمە ڕەخسێ هەتاکو کاتێک کە ئەکەوێت دەم کەرە بۆ مامە تەماشاکە دانێ بەم شێوەیە و تەواو هیچی تری ناوێت لەوە زیاتر ئەوەی کە زۆر گرنگ بووە مناڵەکە خۆی دایکی هێنای بۆ ئێرە بۆ ئەم دانانی پێشەوەی هێنای بەڵام کێشەکە لەم دانانی پێشەوە نەبوو لە دانەکانی دواوەیا بوو ئیترەمە ڕێنمای پێویستی وەرگرتوو و دانەکانی پارێزێت تکاتان لێکم کە مناڵەکان تەنەوێت بە یەک ساڵ بیهێن بۆلامان وی کە فێرتان بکەین چۆن دەم و دانە دەپارێزن نەبوونی ئازار لە دانی مناڵە مانای سەلامەتی دانەکانی نییە ڕێز و حرمەتی زۆرمان.